پرزان دچین واشنگتن درباره یالوستی امریکا لسر دوخی افغانستان و کارگری پیشاتکانی لسر نالچکا راستخو پیامنر من رحیم رشیدی لواشنگتن لگل معنا رحیم صلاود لیبت امکاتت باش درباره یالوستی امریکا درباره دوخی افغانستان و کارگری پیشاتکانی ام دوخی که لافغانستان هاتو تارا لسر نالچکا دوائن زانیارکان لسر الوستي امريكا لسر دوخي افغانستان چين سلاوتان ليبي او كاتتان بعد ديارة او بارو دوخي كلا افغانستان هاتو تارا و كوي ميديا ايدارا و بغشتي و امريكاي بتايبتي تنيوا الوستي امريكا الو غوري كيو توي بسر دانات و او وتاريك دورو بر لستاسروك بايدن لهمبر کشانوی لأفغانستان هنا گوره بربایخه چون که اوتی ایما با سربازی خو من با ولات و شوینک بکش بدهین که سپای ولاته که و سربازکانی خواهند که دو تریلیون دولاری لولاته خرج کراوه و راهنانه چی زور پیشیان پیکراوه و پتر لفتی 100,000 اندامیه و هیزی هوایی هیه و حتی هیزی آسمانی فروکی شرکری هیه موچه چاکمان پیداون خوراک و اتفاق و چک و طولی چاکش من لی اختیار ناون و سروککانیشی لراستی دا چه عبدالله و چه اشرف غنی و سروچی ولاد سروک بایدن یان دلمیا کردو تو که برگری دکن بلان برگریان نکردو و کشاونتو و طالبان که ملیشه که پاش 20 سال گراوتو و حکمی ولاتا کدکا اما لعنی چی؟ لا يعني دوامي اوهيك اندازياري امريكا وتنا بره وبراتيه كي سروك ترامبو كان ونراتيه كشي بره الظلماي خليلزاد بو كبيشتر نواناري امريكا بو لانتو يكتو كان دوان نواناري امريكا بو لعراق و لأفغانستان وبان بره وبراتيهش كديمقراطن نيان غوري وهر او دريجي بو ديالوغة دادال دوحي بيتختي قطر استا برو اوهده چه مادم طالبان براوي ميدانك يا كومالي جيهاني لگالی دانوستاندن دکا و آوانی جوادر دکوی که اشتازو بو اوی پیش بینی او بکنی بلام دانوی نرمونیان تر من لطاو او زبرو زنگو دا سالاتا دا پلوسی نری که 20 سال لو پیش لأفغانستان دا حکومیان دا کرده آوان تا استا کسیان نگرتو و دوین عبدالله کساتی چی دیاره و لراستی دا حامید کرزای سروچی پیش که افغانستان پیک و تاریان دا و کساتی جور بجورکان دبینن توانی لدولت دا بون اما انا کم تا کرت آماجن بلام او باسشه که اگر بتواوتی دا سلاتیم چسبی طالبان او دا گرین و بو او بابتو دیاردانی که 20 ساله و پیش حکومیان پیک کردو من چند خوله چک بر لیستا لگل تهمینه کوهستانی که تنیا کچیک بو لأولمپیکی 2012 لندن دا بشداری کربن و نراتی افغانستان باسی لو دکر زور با رجبین بو و پیوابو اوی که جنان و کچانی افغانستان لما اوی 20 سالی را بردو دا بدستیانی ناوا لراستی دا لدستی دادن خوشتان زانن ایم سردانی افغانستان من کردو پیشتر لنزی که و دیتو مانا افغانستان لروی آزادی بیان و روزنامه گرگی و پیشنگ بو لوناو چ آسیای نیوانده لراستی ده کوی امانه دکره پشکشی پی بکره و اما او بارو دوخه که لامریکا باسی لیه دکره بلام امریکاش به بردوامی دلی دبی طالبان پابند بی ریکوتن هی ناورو چو ریکوتنان زور دیار نید تنیا و اناش کرا کر وکا افغانستان سر لنوی نبیتا و مکو ناوند یک بکو بونوی گروه گلی تروریستی وکو داعش و القاعده و ریخ راو گلی لم تشنه ایدی او تره کوتنیک دکره وی طالبان اجدال افغانستان حکومتی چی اطلافی و گشگیر پیک دینین اشتا زور زوا افغانیکان چالاگوانانی افغانیکان دکن روزی را بردو دا او روش بمنیان و تو حمله نیو افغانستان و املیره داله اگر وای بو چی امریکا او پلپروزیتی بو اوی لانگرکانی خوی او ورجرانو او امریکانی کل افغانستان بباته دروا و بیان گوازی تو بو امریکا که اما بباوری من پرسیاری که زور جگای تیرامانو لیوردونه وی بله رحیم اگر بپرسین یعنی لولایتی پندشیر استا کوری احمد شاه مسعود
لولایەتەکەیە یا هێزەکانی خڕ کردۆتەوە لەوێ هێشتا ویلایەتی پەنجشیر هەر لە ژێردەستی ئەو دایە و تالیبان نەیتوانیوە کۆنترۆڵی بکا ئەنی هەڵوێستی ئەمریکا لەو بارەیەوە چییە دەربارەی ئەو ویلایەتە ئایا بەرهەڵستکارانی دیکەی تالیبان لەوێ کۆ دەبنەوە ینی دووبارە خۆیان ڕێت بخنەوە بۆ ئەوی کە دژی تالیبان بزەننەوە ئێستا بە پێم خۆش و پێبم لەسەر راپۆرتێک کارم دەکرد کە کاتی خۆی من لێدوانێکی تایبەتیم بۆ تەلەڤیزیۆنەکەی خۆمان لێوەرگرتووە کە سڵاو ڕێز بۆ پێشمەرگە و سەرۆک بارزانی دەنێرێ وەکو بە قارەمانێکی بە خۆنەچەمێن لە ڕاستیدا ئەو دۆڵا وەکو قەندیل و چیاسەرکەشەکانی کوردستان وایە بە درێژای مێژوو کنترۆڵ نەکراوە وەکو بەرەی شیمال بەرەی باکوریان پێدەڵێن کە ئەوانە بە گەڕاونەتەوە و لە ڕاستیدا لە چەند ڕۆژی ڕابردوشدا نمایشی چەکدارییان کردووە نانەوێ خۆ بەدەستەوە بدەن و ئاڵای ئەفغانستان لە هەموو ئەو شوێنانەی کە لە ژێر کنترۆڵی ئەواندایە دەشەکێتەوە بەڵام بێگومان بە بێ پشتیوانی کۆمەڵی جیهانی و تاجیکستان و ئەوانە کە تا ڕادەیەکی زۆر چونکو ئێران و پاکستان زۆر بەجددی تەنانەت رووسیا لەگەڵ ئەو ڕەوتەن کە ئێستا لە ئەفغانستاندا هاتووەتە ئاراوە لە ئەنگریان لە تالەبان کردووە روسیە تەنیا وڵاتێکە کە زۆر باشکرا باڵوێزخانەکەی خۆی چۆڵ نەکرد کە ئەمە خۆی ئاماژەیەکی زۆر زۆر گرینگە بۆیە ئەو ڕەوتە بە بێ پشتیوانی دەرەکی کە بە تایبەت پاریس چاوی لەوەیە کە هاوکاری و یارمەتیان بکە بەڵام ئەگەر بێت و ئەوە یارمەتی دەکا بەوەی کە حکوومەتێکی ئیتلافی باشتر شکل بگرێتە هێز و هەرێمێکی ئاوە هەیە بە تایبەتی ئیسلامێکی میانە ڕەوپەیڕەوی دەکەن و باوەڕیان بە ئازادی ڕاگەیاندن هەیە باوەڕیان بە حزور و جموجۆڵ و تالاکی ژنان لە کۆمەڵدا و هەیە و لە بنکە و بنیادەکانی دەوڵەتدا هەیە بەڵام تا ئێستا لە ڕاستیدا نە تالەبان حەولی داوە هێرش کاتە سەر ئەو ناوتانە بۆیە بەرگریەکیش ناتۆتاراوە بەڵام ئەمن لە سەرساوەی زۆر باوەڕ پێکرا و زۆر نزیک لە ئەحمەد مەسعود کوڕی ئەحمەد شاه مەسعود کە لە ڕۆژی نۆی سپتەمبری ساڵی 2001دا دوو ڕۆژ پێش یازدەی ترکردەوە تروریستەکان یازدەی سپتەمبر ترۆر کرا کە دوو ڕۆژنامەوان بەناوی ڕۆژنامە کە عەرەب بوون لە بنکێکی ئیسلامی لەندەنەوە چ بوون لە دۆڵی پێنجشێر و کامێراکانی خۆیان بۆ مرێژ کردبووە لەوێ تەقینەوە و تەقینەوەکە هاتە ئاراوە باوکی کوژرا ئەحمەد مەسعود خۆی لە لەندەن خوێندوویەتی کوڕێکی خوێندەوارە و لە چەند ڕۆژی ڕابردوشدا وەکو یەک سەرکردەیەکی گەند ماوەتەوە بەڵام ڕاستیەکەی ئەوەیە کە ئەوانیش لە 20 ساڵی ڕابردوودا تێکەڵ بە سیستمی ئیداری بوون لە شەڕی نێو خۆدا بەشداریان کردووە لە سیستمی گەندەڵی ئیداری و دارایی ئەفغانستاندا بەشیان هەبووە بۆیە ئەو ورە و جۆش و خرۆشیان نەماوە کە 20 ساڵەوە پێش هەیان بووە ئەم کوڕی ئەحمەد شاه مەسعودیش ئەو ئەزموون و لە ڕاستیدا بە ساردی و گەرمیەی نییە کە باوکی چەشتە بووی کە لە دەورانی جهادیەکان ئەو دژ بە یەکێتی سۆڤیەت و ئەوانە بۆیە بەڵام کۆی ئەم باسانە زۆر زووە کە قسەی یەکلاکەرەوەی لەسەر بکرێ بەڵام هەمووی ئاماژەن کە ئەفغانستان لەبەردەم شەڕێکی خوێناوی درێژخایاندایە وەکو ڕابردوو ئەگەر تالەبان بێت و نەرمیەکی زۆرتر لە خۆنیشان نەدا بەڵە پیامنێرمان ڕەحیمی ڕەشیدی ڕاستەوخۆ لە واشنگتنەوە لەگەڵمان بووی سپاس بۆ زانیارەکانت